هاوشێوەی بەشێکی زۆری ناوچە گەشتیارەکانی دیکەی هەرێمی کوردستان حکومەتە کاربەڕێکەرەکەی هەرێم لە پەراوێزخستنی ناوچە گەشتیارەکانی قەزای قەرەداغیش درێغی نەکردووە. بەهۆی خراپی ڕێگەی قۆپیەکانی قەرەداغ هاوڵاتیان و گەشتیاران ئاستەنگیان بۆ دروست دەبێت و ناتوانن وەک پێویست لەگەڵ خانەوادە و هاوڕێکانیان کاتێکی خۆش بەسەر بەرن. ئەمە دەربەنی وەزیارەیە کە ناوچەیەکی سیاحی و گونجێکی گەشتیاری لێرانە. ئەمە جادەکەی خۆتانەی بینن، یعنی 98 تا 2008 کە لەلایەن گەشتگوزاری سلێمانی دراوە بە کۆمپانیای وشار دروست کراوە تا ئێستا نۆژەن نەکراوەتەوە. مەعادا ناوەناوانێ بێ لە کاتی خۆیان کۆنکرێت کراوەش بەهۆی جادەکە و کە ڕۆچوو. بەڵام لە دوای ئەوەوە جادەکە تاو پەکی کەوتۆ پەرێشانە، ناتوانیت بەسیارە بەو شێوە پیا بڕۆیت. هەمووی تاسەیە و هەمووی چاڵ و بەهۆی دژواری ڕێگاکە و کەمی خزمەتگوزاریەکان لە سەیرانگاکەدا هاوینە هەوارەکە گەشتیاری کەمتر بەخۆوە دەبینێت و بەشێکی زۆری ژێردار و کەپرەکان خاڵی لە گەشتیار دەنوێنێت. بەڵام کەموکوڕی ڕێگاوبانەکەی لە ڕاسیە بۆتە هۆی کەمکردنەوەی گەشتیار بۆ ئێرە. بە پێی پێویست یعنی ڕێگاوبانەکەی باش نییە لە ڕاسیە، ڕێگاوبانەکەی بۆ زۆر بۆتە کێشە بۆ ئێرە. قایمقامی قەرەداخیش دەڵێت بەهۆی نەبوونی پارە بە پینەوپەڕۆ ئەو ڕێگایانە نۆژەن دەکەنەوە. چەند کۆنتێنەرێت قیرمان بۆ هاتووە، ئەویش وەکو چ چار نییە پینەوپەڕۆ ئەبێ بکرێتۆمانە لەبەر کەمی بودجە. ئومێ دەکەین ئینشەڵا ئەمڕۆ ئەو بودجەیە هەرچەندەکە چەند سەعاتێکیش تاخیر کرا و پەرلەمانی عێراق سەبارەت بە پرۆژەی یاسای بودجە و پەسەندکردنی بودجە بۆ 3 ساڵی ئایندا ئومێ دەکەین ئەو بودجەیە ئەوەندێ بتوانین پرۆژەکان لە کوردستانە ببووژێتەوە جارێکی تر بەشی خزمەتگوزاری هاوڵاتیانی کوردستانان بکە. بەهۆی هەڵکەوتی جوگرافی قەرەداخ گەشتیارانی هەرێم و ناوەڕاست و خواروی عێراق دەتوانن بۆ بەسەربردنی کاتێکی خۆش سەردانی ناوچەکە بکەن. بەڵام بەهۆی پەراوێزخستنی لەلایەن حکومەت و وەزارەتی ئاوەدانکردنە و ڕێگاوبانی سلێمانی ئەو قەزایە و دانیشتوانەکەی نەیانتوانیوە سوودی ئەوتۆی لێ ببینن. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، قەرەداخ.